ئێستا پەرەگرافێکی تر دەخوێنینەوە کە هەر لەبارەی ئەو ڕەتکردنەوەکەوەیە، ئەو ئەو جۆرە لە ڕەتکردنەوە کە دەیکا. یانی لە دوو شوێنەوە لە چەند شوێنێکەوە نەقدی ئەو بۆچوونە پێشینەکان دەکا. یەکێکیان ئەوەیە کە دەڵێ ئەم جوابەی میلسۆس و میلسۆس و پارامیندس داویانەتەوە وەکو ئەوە وایە لە ڕەتکردنەوەی جوابێکی تر بێ نەک وەڵامدانەوەی پرسیارێک بێت. ڕەتکردنەوەی جوابێک جیاوازە لە وەڵامدانەوەی پرسیارێک کە ینی ئەمان لە وەڵامی پرسیارێکی لە وەڵامی پرسیارەکەەوە وەڵامیان داوەتەوە یەکێک وەڵامی داوەتەوە کە ئەمە ئاوایە ئەوانیش لە بەرامبەر ئەوەی کە ئەو وای وتووە ئەمانیش وتویانە نا ئاوانە ئاوایە تەبەنە لێرا شتێکمان بۆ دەردەکەوێت کاتێک وەڵامێک ناگەڕێتەوە بۆ پرسیارێک لە وەڵامێکی ترەوە دێتە ئاراوە ئەوە دیالەکتیکەکە بێ بنەما دەبێت. یانی کاتێ یەکێک دەڵێ ئەو شتە ڕەشە تۆ دەڵێی لەسەر ئەساسی ئەوەی کە ئەو وتوێتی ڕەشە تۆ دەڵێی سپیە بەبێ ئەوەی بگەڕێیتەوە بۆ پرسیارەکە ئەوە چی دروست دەبێ یان سەفسەتە دروست دەبێت چونکە سەفسەتە ئیش لەسەر بردنەوە دۆڕان دەکات بۆ ئەوەی تۆ نەدۆڕێی دایمە دەبێ ئەوەی کە لە بەرامبەرتایە چوویە هەر شوێنێ تۆ بچیتە شوێنێکی جیاواز لە شوێنەکەیەوە تاوان ئەمە پەیوەندیەکی تەواو دروستەیە یعنی لە ئەمە دواتر دەبێتە نەکە سیستەمێک بۆ جەدەل دەبێتە سیستەمێک بۆ وجودیش بۆ نمونە لە سەردەمی مۆدێرنە زۆرێک لەو کتێبانەی مۆدێرنیستەکان و پۆست مۆدێرنیستەکان نووسیویانە کە سەرچاوە لە ڕاستیا لە هێنەوە دەگرێت لە دیسۆسۆرەوە مەوزوعی بنیە structure سەر هەڵدەدا پەیوەندی لە ناو structure ا پەیوەندێکی لەو بابەتەیە ینی یاریە ئەوەیە کە زمان وەکو یاری تاریف دەکرێت یعنی ئێستا لە مەوزوعی ناسنامە شتێک بۆ ئەوەی لە ناس یانی ناسنامەی هەبێت ناسنامە لە خۆیا هیچ مانایەکی نییە بە پێی ئەم تەسەورە دەبێت ناسنامە دایمە لە بەرامبەر ناسنامەیەکی ترا ڕاوەستێت بوەستێتەوە یانی بەرامبەر بوونەوە یەکێک لەو شتانەی کە سۆسێر باسی دەکات لە هینەکانە لە مەوزوعی زمانە مەوزوعی پەیوەندی بەرامبەر بوونەوەیە. دەبێ هەر شتێک بەرامبەر ئەوانی تر ببێتەوە. لەم مەوزوعی ئەوە بۆ نموونە تۆ ڕەنگێکت هەیە بەو ڕەنگە ئەو ڕەنگە ناسنامەی تۆیە. ڕەنگەکە سوورە. ئەم سوورە کاتێ ناسنامەی تۆیە کە سوورێکی تر لە بەرامبەرتا نەبێ. ئەگەر هاتوو ئەو یەکێک لەو ڕەنگانە ڕەنگێکی سووری وەرگرت تۆ دەبێ ڕەنگەکەی خۆت بگۆڕی تاوەکو لە ناسنامە نەکەوی ینی خاوەنی ناسنامە بی ئەمە چییە؟ ئەمە لە بەرامبەر بوونەوە ناسنامەکە دروست دەبێت مادام تۆ مادام زەرد و شین و مۆر و فلان لێرە هەیە من دەبێ ڕەنگێکی تری جا لەوان بم تاوەکو منیش هەبم جا ئەم جۆرە لە جەدەل کە وەڵام بۆ وەڵامە پرسیارەکە ون دەبێت ینی ئەو بنەمایە ون دەبێت یەکسەر ئەو structure ە دێتە ئاراوە. کە structure هاتە ئاراوە ئەو کاتە پەیوەندیەکە بەرامبەر بوونەوەیە. یانی تۆ کاتێ هەی کە ئەوانی تر نەبیت نەک کاتێ هەی کە خۆت بیت کە هەبیت. من هەم من هەم وەک ئەوەی کە هەم بەبێ ئەوانی تر ئەمە بوون نییە. یعنی من کاتێ هەم بەبێ وجودی خۆم لەوانی تر وەرناگرم من لەسەر ئەساسێکم بۆ ئەوەی شتەکان لەسەر ئەساسی خۆیان نەبن لە بەرامبەر یەکا هەبن دەبێ هەر یەکە ئەساسەکەی خۆی جێ بێڵێ ڕیشەکەی خۆی جێ بێڵێ هەر لێرەشەوەیە دژایەتی مەوزوعی جەوهەر و ڕیشە و بنەما لە سەردەمی مۆدێرنا دەست پێ دەکا کاتێک کە لەم ڕیشەت دابڕی ئیتر یاریەکە دەتوانێت بچێتە ناو یاریەکەوە بۆ ئەوەی تۆ بتوانی یاری بکەی نابێ بەسراوی بە هیچ شتێکەوە بۆی بتوانی زیاترین جوڵە بکەی ئەی ئەم جوڵەیەت بۆ چیە؟ بۆی بتوانی هەمیشە خۆت لەناو یاریەکە بێڵیتەوە بە چی؟ بەوەی کە تۆ دایمە بتوانی بچیتە ئەو خاڵەی کە بەرامبەرت دەکاتەوە لەگەڵ هەموو ئەوەی کە لەوێیە. تەبعەن جواب دانەوەکە حەسەبە ئەوەی ئەرستۆ دەڵێ جواب دانەوەکەی یانی میلسۆس و پارامیندس ئەم ئیشیان کردووە. کەسێکی وەکو هیراکلیتس وای وتووە، ئەمانیش ویستوویانە پێچەوانەی ئەوە بڵێن، یانی پارامیندس وتوویەتی ویستوویەتی پێچەوانەی ئەوە بڵێ. چونکە لای هیرۆ هیراکلیتۆس بەردەوام شتەکان لە سەیروران یعنی شتانێک دەبن بە شتانێکی تر نەک دەگۆڕێن دەبن بە شتانێکی تر یعنی گۆڕ جوڵ جوڵەکە جوڵەی ئیستیحالەیە بوون گۆرکێیە ئەم شتە دەبێ بە شتێکی تر جا ئەم تەبتان ناوی هیراکلیتس دێنێ بەڵام وا ناوی نایەنێ کە ئەمان جوابی ئەویان داوەتەوە دەڵێ وەک ئەوەی کە جوابی هیراکلیتۆسیان دابێتەوە یانی پارامیندس جوابی هیراکلیتۆسی دابێتەوە کە دەڵێ یەکەکە یەک دانەیە و جێگیرە بەڵام هیراکلیتۆس دەڵێ ئەوەیە کە دەڵێ هیچ کەسێک ناتوانێت لە ڕووبارێکا دوو جار خۆی بشوە یانی چی یانی بەردەوام شتەکان لە گۆڕانن بەس ئەم گۆڕانی سەیرورەیە کە هیراکلیتۆس باسی دەکات لە ڕاستیا گۆڕانە دووستەیەکە یانی ئەوەی کە پێشتر بۆم باسکردن بۆ ئەوەی من دایمە هەبم دەبێت چی بم دەبێت دایمە لە بەرامبەر ئەوانی ترا بم بەوەی کە جیاواز بم لەوانی تر یانی ئەوان هەر ڕەنگێکیان وەرگرت دەبێت من ڕەنگێکی تر وەرگرم کە جیابێ لە ڕەنگەکانی ئەوان تاوەکو لە ناو یاریەکە بمێنمەوە ئەم ڕەنگ گۆڕکێیە جیاوازە لە سێرورەی هیراکلیتۆس ئەوەی کە شتێک دەبێ بە شتێکی تر جا ئەم دوو جوڵەیە دەبێ ئێمە جیاکەینەوە ئەم تەبان ئەوەی هیراکلیتۆس کە باسی گۆڕان دەکا و ئەمان باسی نەگۆڕان نەگۆڕان دەکەن پارامیندس باسی نەگۆڕان دەکات نە جوڵان دەکات نەک نەگۆڕان ینی لێرە تەمان جوڵە و گۆڕانیشم دیسان تێکەڵ کراوە بەڵام ئەرستۆ قەلەقە لەوەی کە بڵێ بەرامبەر هیراکلیتۆس وتویانە لەبەرەوە بەڕاستەخۆ ناڵێ بەرامبەر هیراکلۆتۆس وتویانە دەڵێ وەکو وابێ بەرامبەر هیراکلیتۆس وتبێتیان یانی خۆیشی گومانێکی لەوە هەیە کە ئەم جووڵەیە لێرە هەیە، ئەو جووڵە هیراکلیتۆسییە نییە. لەبەرئەوە جورئەتی ئەوەی نەکردووە کە ڕاستەوخۆ بڵێ چییە، ئەمە لە بەرامبەر هیراکلیتۆسا وتراوە. بۆچی؟ چونکە ئەم دوو جۆرە لە جووڵە وتمان جیاوازە، ئەم دوو جۆرە لە گۆڕان جیاوازە. من دەگۆڕێم لە ڕەنگی سوورەوە بۆ ڕەنگی فلانی لەبەرئەوە تۆ هەیت لە بەرامبەرما. یانی ئەسڵی گۆڕانەکەم لە تۆوە دەست پێ دەکا هەر ئەوەیە لە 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 بە نسبەت ناسنامەوە لە تاو تەسەوری بۆچوونە مۆدێرنەی کە هەیە دەڵێ ناسنامە دایمە ڕەبتە بە ئەوی دیەوە ئەگەر ئەوی دی نەبێ ئێمە ناسنامە وجودی نییە و ناسنامە کاتێ وجود پیا دەکا کە لە پەیوەندیابی لەگەڵ ئەوانی دی بۆچی لە پەیوەندیابی لەگەڵ ئەوانی دی بۆ ئەوەی بتوانین بەردەوام مغایر بی لەوان ینی جیابی لەوان و خۆت جیاکەیتەوە بتانی لەوان چونکە ئەوان نەبن تۆ لە چی خۆت جیا دەکەیتەوە یعنی ئەساسەکە چوەتە ناو بەرامبەر لە ناو شتەکە خۆیان نەماوە جا لێرەوە بەڵام کاتی ئێمە باسی سەیرورەی ئەو گۆڕانە دەکەین کە لە لە هیراکلیتۆس باسی دەکا ئەو گۆڕانە بە پێی بنەمایەکی ناوەکی ڕوودەدا لە شتەکە نەک بە پێی بنەمای بەرامبەر بوونەوە لەبەرەوە ئەم دوانە لێرە جۆرەک لە تێکەڵکاری کراوە، یانی لێرەوە ئێمە دەتوانین ئەگەر واش بێ کە ئەڕستۆ دەیڵێ ئەوەی پارامیندس وتویەتی لە ڕاستیا لە بەرامبەر هیراکلیتۆس نەیوتووە لە بەرامبەر ئەو بۆچوونە جگە لەوەش وابزانم پارامیندس لە ڕووی ژیانەوە بەر لە هیراکلیتۆسە وابزانم ئەمەش لەوانەیە ئەو هینەی لێ کردبێت یانی ئەو ئاوای لێ کردبێت کە نەتوانێت ڕاستەخۆ بڵێ ئەمە لە بەرامبەر هیراکلیتۆسا وتراوە. بۆچی؟ چونکە دەڵێ وەک ئەوەی کە قسەی ئەوەی هیراکلیتۆسیان ڕەت کردبێتەوە. طبعا لێرە ئەو پێی وایە ئەو تەسەورە سروشتی نییە کە ئەگەر پێمان وابوو ئەو دا ئەوەی کە هەیە یەکە و نەجوڵاویشە. ئەڵێ ئێمە پێمان وایە. یانی کە دەڵێ ئێمە پێمان وایە یانی چی؟ یانی ئەمە تەسەورە سروشتەکەیە. ئەڵێت بەڵام ئێمە پێمان وایە شتە سروشتیەکان هەمویان یا هەندێکیان جوڵاون و ئەمەش لە ڕێگەی ئەنجامگیریەوە ڕۆشن دەبێتەوە. یانی لای ئەرستۆ دەڵێ ئەوەی کە سروشتیە هەندێکی جوڵاوە هەندێکی نەجوڵاوە بەس وانا دەڵێ چی؟ دەڵێ هەموویان یا هەندێکیان جووڵاون، یانی حەزەر دەکا لەوەی بڵێ هەندێکیان جووڵاون و هەندێکیان نەجووڵاون. تەبەن ئەم حەزەرە دەبێ حسابی بۆ بکرێ. بۆچی ئەڕستۆ لێرا جورئەتی ئەوە ناکا؟ یانی حەزەر دەکا لەوە بڵێ هەندێکیان جووڵاون و هەندێکیان نەجووڵاون. دەڵێ هەموویان یا هەندێکیان جووڵاون. کە دەڵێ هەموویان یا هەندێکیان جووڵاون، ئەوە جێ دێڵی کە ئەوانی تر کە دەمێننەوە، یانی هەندێکیان، ئەو هەندە چین؟ جووڵاون یا نەجووڵاون؟ کە تۆ وتت هەموویان یا هەندێکیان، تەبەن ئەم قسە بەڕاستی کێشەی تیایە. ناکرێ بڵێی هەموویان یا هەندێکیان. ئەرستۆ دەڵێ بەڵام ئێمە پێمان وایە شتە سروشتیەکان هەمویان یان هەندێکیان جوڵاون و ئەمەش لە ڕێگەی ئەنجامگیریەوە ڕۆشن دەبێتەوە لێرە دەڵێ هەمویان یان هەندێکیان یعنی ناڵێ هەندێکیان جوڵاون و هەندێکیان نەجوڵاون یعنی ئەو دەیەوێ بڵێ جوڵاون بەڵام چییە شتێکیش دادەنێ بۆ ئەوەی کە هەندێکیان دەکرێت جوڵاو بن و بەڵام هەندەکەی تریان چین پێمان ناڵێ یعنی ناڵێ نەجوڵاون ئەمە تەبان جۆرەکە لە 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 زیرەکی لە لە داڕشتنی بیرکردنەوە بۆ ئەوەی تووشی کێشە نەبیتەوە و ئەمە لە زانستا زۆر زۆر جار کراوە ینی ینی جۆرەکە لە حیلەی زانستی ئەمە دەکرێت ئەرستۆش تەبان لەوانەیە باوکیە و حیلە سازیە بێکە هەیە لە ناو زانستا لە ناو ئەوانەی بەر لە سوکراتە فەیلەسوفانی بەر لە سوکرات زۆر هینن ینی سیاستیان نییە لە لە بیرکردنەوە بۆچی چونکە احتمال هەیە ئەوەش کە هەیە نەنووسرابێت لە ڕاستیا وترابێت و دواتر نووسرابێتەوە بەڵام حتمما نووسین لە ئەڕستۆوە دەست پێ دەکا ئیتر کە نووسین دەستی پێکرد مەجالی حیلە و حەواڵەش دروست دەبێت چونکە بیرکردنەوە لێرە ڕاستەخۆ نییە تۆ دێدین دەکەی هەرچەندە دامەی کە ئەلاساس کە ئەڕستۆ وتوێتیەوە تەبیعە وا مین دەکرا کە محازەراتە و دواتر قوتابیەکان نووسیانەتەوە بەڵام پێ ناچێت محازەرات بێت چونکە بەڕاستی جملەکانی زۆر ڕستەکانی زۆر بە دەقیق دانراوە ینی بە حسابات دانراوە زانین دوایەوە چی دەڵێ جگە لەوەش ئەوەی کە لەم بارەیەوە وتراوە نابێت هەمووی ڕەت بکرێتەوە یعنی هەست دەکەی لە شوێنەکە ئەڕستۆ دڵنیا نییە لەوەی کە دەیەوێت بیکات لەو ڕەخنەکردنەی کە دەیەوێت بیکات دایمە مەجالێک دەیڵێتەوە بەڵام خۆی بەلای ئەوە دەڕوا کە چییە کە دەڵێ ئەوەی بەڵام ئێمە پێمان وایە شتە سروشتیەکان هەموویان یان هەندێکیان جوڵاون یانی دەیەوێ بڵێ بنەماکە جوڵاوە بەس لێرە کێشەیەکی تریشی تایە ئێمە ئەومان ڕوون کردەوە کە دەبێ ئێمە دوو شت هەیە لە یەکی جیاکەینەوە بنەماکە و ئەوەی بنەماکەی لێوە لە بنەماکەوە هاتووە ئێستا لێرە ئەڕستۆ لە ڕاستیا باسی بنەماکە ناکە باسی شتە سروشتەکان دەکات شتە سروشتەکان ئەوانن لە بنەماکەوە هاتوون نەک بنەماکە خۆی لە کاتێکا پرسیارەکە لەبارەی ئەوەوەیە بنەماکە جوڵاوە یا نەجوڵاوە نەک ئەو شتانەی لە بنەماکە کەوتوونەتەوە جوڵاون یا نەجوڵاون. پێشتر بۆیە وتم دەبێ زۆر تەرکیزتان لەسەر چی بێ؟ لەسەر بنەماکە و ئەوەی لە بنەماکەوە هاتووە بۆ ئەوەی کاتێ لێرە ئەو ئەم قسانە دەکا بزانین لەبارەی ئەو شتانەیە شتانەوە دەیکا کە لە بنەماکەوە هاتوون یا لەبارەی بنەماکەوە دەیکا لێرە بە ئاشکرا دیارە ئەوەی کە دەیڵێ لەبارەی چیەوەیە لەبارەی ئەوەوەیە لە بنەماکەوە هاتووە لە کاتێکا پرسیارەکە لەبارەی چیەوەیە لەبارەی بنەماکەوەیە کە ئایا بنەماکە یەکە یان جوڵاوە دەڵێت ئەوەی کە هەمووی وتراوە نابێت ڕەتی بکرێتەوە ئەی دەبێت چی بکەین بەڵکو دەبێت تەنها ئەوەی لێ ڕەت بکرێتەوە کە ئەنجامگیریەکەی لە بنەماکانەوە نەکراوە و وتراوێکی بێ بنەمایە بەڵام ئەوەی کە ئاوا نییە ڕەت ناکرێتەوە یعنی لە قسەی پێشینەکانە. بڕێکی وەک خۆی دەڵێ هەر بەرامبەرکێیە، لە بەرامبەرکێ وتراوە، ئەمە هیچ بنەمایەکی نییە، تەنها بۆ ئەوە وتراوە ئەو وتویەتی ئاوایە، ئەمیش بۆ ئەوەی شتێک بڵێ وتویەتی نا ئاوا نییە ئاوایە، یانی لەسەر هیچ بنەمایە نەیوتووە. بنەما، ئەو بنەما گەر بنەمایەک هەبێ بۆ وتنی ئەمە چییە؟ وەڵامی پرسیارەکەیە. یانی وەڵامەکە بووەتە بنەما بۆ وتنی ئەم وەڵامە نەک پرسیارەکە خۆی یانی گەڕانەوە نییە بۆ پرسیارەکە کە وەڵامەکە بوویە بنەما ئەو کاتە وەڵام بەرامبەر وەڵام دەبێتەوە بەرامبەر بوونەوەکە دروست دەبێت بەڵام ئەگەر وەڵامەکە لە پرسیارەکەەوە هاتبێ وەڵامەکە بەرامبەر پرسیارەکە نابێتەوە چونکە پرسیارەکە خۆی وەڵام نیە تا بەرامبەری بێتەوە یانی ئەو کاتە گەڕاوەتەوە بۆ بنەماکە. کاتێک کە قسەکردن بێمانا دەبێ ئەو کاتەیە کە لە پرسیارەکە دەپچرێ، وەڵامدانەوە بێمانا دەبێ. ئەو کاتە وەڵام بە وەڵام، یانی وەڵام بەرامبەر بە وەڵام. ئەوە دروست دەبێ ئیتر جۆرێک لە بردنەوە و دۆڕان دروست دەبێ، جۆرێک لە سەفسەتە و چەنەبازی دروست دەبێ کە ئیتر تۆ دەتوانی لەم شوێنە بەردەوام جێگاکانت بگۆڕی و بجوڵێیت و وەڵامەکەی بەرامبەر ڕەت بکەیتەوە وەڵامێکی تر لە جێگەیا دانێی. تەبان بۆ ئەوەی پێمان بڵێ ئەوەی کە نابێ هەمووی ڕەت بکرێتەوە شتێکمان پێ دەڵێ تەبان لەوی تریش ئەگەر پێشتر ئەوەی کە باسمان کرد کە وەڵامەکە لە ناو بوارەکە نییە وەڵامدانەوەکە ئەو ڕەتی ناکاتەوە لە ڕاستە ئەو دەڵێ ئەمە لە ناو بیرکردنەوەیەکی سروشناسانە نییە نەک بڵێ غەڵەتە ڕەتکردنەوەکەوەیە کە تۆ بڵێ غەڵەتە دەڵێت لە بوارەکە وەڵامی پرسیارەکە نەداوەتەوە تاوان لێرە ئەمە زیاتر ڕۆشن دەکاتەوە کە لە بوارەکە کاتێ وەڵامی پرسیارەکە نادرێتەوە، ئێمە دەبێت لەوێوە ڕەخنەی بکەین کە بڵێین لە بوارەکە وەڵامی پرسیارەکە نەداوەتەوە نەک بڵێین وەڵامەکە غەڵەتە. ئەی ئێمە چ کاتێک دەتوانین بڵێین وەڵامەکە غەڵەتە؟ کاتێک ئەو بوارەمان دۆزییەوە وەڵامەکەی لێوە هاتووە، ئەگەر بێت و ئەم وەڵامە وەڵامی پرسیارێک بێت کە بوارێکی کردووەتەوە بۆ لێکۆڵینەوە، بۆ بیرکردنەوە و وەڵامەکە لەناو بوارەکەوە هاتبێ، ئەو کاتە ئێمەش لە ناو بوارەکە بیر دەکەینەوە ئەو بوارەی کە پرسیارەکە بۆ ئەم وەڵامەی کردووەتەوە و دەگەینە وەڵامێکی تر ئەو کاتە ئێمە دەتوانین بڵێین ئەو وەڵامە غەڵەتە یعنی ئەو کاتە غەڵەتی لە وەڵامەکە هەیە نەک لە بوارگۆڕکێکە یعنی ئەوەی کە لێرا غەڵەتە بوارگۆڕکێ لە بوارێکەوە وەڵامی بوارێکی تر هێنراوە بۆ ناو بوارێکی تر لێرا ئەمە غەڵەتی پرسیارەکە نییە غەڵەتی بوارەکەی جا ئەمە نمونەیەک دێنێتەوە بۆ غەڵەتی بوار و غەڵەتی پرسیار لای نزیکە لەوە نمونەکە ئەڵێ نمونەی ئەمە ئەوەیە کە ئەندازیارێک دەتوانێت بە پێی بنەماکانی ئەندازە چوارگۆشەبوونی بازنە لە ڕێگەی ئەوەوە پارچەکانیان یەکسانن ڕەت بکاتەوە ئەمە تەبان تۆزێ ئاڵۆزە ئێستا بۆتان ڕۆشن دەکەمەوە یانی چی چوارگۆشە بازنەیە لە ڕێگەی پارچەکانیەوە ئێمە دەتوانین ساغی کەینەوە چوارگۆشە بازنەیە یا چوارگۆشە بازنەیە تاوان چوار گۆشە بازنەیە لەگەڵ چوار گۆشە بازنەیە ئەمە جیاوازە لێرە دەڵێ چوار گۆشە بوونی بازنە چوارگۆشیەتی بازنە ئەی بازنە خۆی گۆشەی نییە چۆن دەتوانین چوارگۆشیەتی بازنە ساخکەینەوە لە ڕێگەی چیەوە لە ڕێگەی پارچەکانیان یەکسانکردنەوەی پارچەکانەوە ئەڵێ ئەندازیارێک دەتوانێت بەپێی بنەماکانی ئەندازە چوارگۆشەبوونی بازنە لە ڕێگەی ئەوەوە کە پارچەکانیان یەکسانن ڕەت بکاتەوە بەڵام ئەمە مانای ئەوە نییە کە بەڵگەکارییەکەی ئەنتیفۆنی ڕەت کردووەتەوە بەڵگەکارییەکەی ئەنتیفۆن لە هیچ تەرجەمەیەک لە تەرجەمەکانا بەڕاستی نەخراوەتە ڕوو تا بزانم بەڵگەکاریەکە چیە تا منیش باسی کەم بەڵام لێرە من دەتوانم شتێک ڕۆشن کەمەوە لەبارەی ئەم پەرەگرافەوە با لە دوای خوێندنەوەی پەرەگرافەکە لەگەڵیا دەڕۆم بۆ ڕۆشنکردنەوەی دەڵێ ئەوانەش وا ڕێککەوتووە لەبارەی سروشتەوە بدوێن گەرچی بەدواداچوونەکەشیان سروشناسانە نەبووە بەڵام هیچ کێشەیەکی تیا نیە گەر شتێکیان لەبارەوە بڵێین بەدواداچوونی ئەمە ئەرکی فەلسەفەیە. بۆ ئەرکی فەلسەفەیە پێشتر باسم کرد چونکە فەلسەفە هەوڵ دەدا ینی فەلسەفە هەوڵی دامەزرانی زانستە گشتەکە دەدا کە هەوڵی دامەزانی زانستە گشتەکەیدا ئەو حەقەی هەیە کە چی بکە لەسەر ئەو شتانە قسە بکە بەڵام ئەوەی کە لە زانستە فەرعەکە هەیە حەقی ئەوەی نییە کە لەو بارەیەوە قسە بکە یعنی ڕەتکردنەوەی ئەم شتانە دیاریکردنیان چی لەم بوارایە و چی لەو بارایە ئەوە حەقی زانستەکان نیە. بۆ نموونە بیرکردنەوەی ئێمە لە ناو بواری فیزیا ناتوانێت ئەوە ڕەت بکاتەوە کە شتێک هەیە لە ناو بوارەکەی ئەوانەوە هاتووەتە ناو بوارەکەیەوە. بۆچی؟ چونکە ئەم ناتوانێ بوارەکەی تر ببینێ. بەڵام فەلسەفە بە حوکمی ئەوەی کە زانستە گشتیەکەیە هەموو بوارەکان لە خۆ دەگرێ، دەتوانێ چی بکا؟ دەتوانێ لەوە بکۆڵێتەوە کە ئەمە ئایا سەر بەو بوارەیە لەوێوە دروست نییە شتەکە کە سەر بە بوارێکی ترە یا وەکو لە شوێنێکی ترەوە دروست نییە. تەبعەن ئەگەر بێت و لە ناو بوارەکە خۆیا بێ ئەوە هەر بیرکەرەوەی ناو بوارەکە دەتوانێ ڕەدی بکاتەوە. یانی ئەگەر وەڵامەکە لە ناو بوارەکە بوو غەڵەت بوو ئەوە ئەوەی بیرکەرەوەی کە بۆ وەڵام دەگەڕێ لە لەو بوارەی کە پرسیارەکە کردوێتیەوە دەتوانێت چی بکە دەتوانێت ڕەتی کاتەوە بەڵام ئەگەر لە بوارێکی ترەوە هاتبوو نابێ ڕەتی بکاتەوە ناتوانێت ڕەتی بکاتەوە چونکە بەچی ڕەت ناکرێتەوە بە یاساکانی بۆ نموناگەر و بوارە فیزیا بێ بە یاساکانی فیزیا ئەو بەڵکە بەڵگەکاری هەڵناوەشێتەوە بۆچی چونکە ئەوە لە بوارێکی ترەوە هاتووە تۆ لەو بوارە شتێکت ساغ کردوێتەوە ڕاستە یعنی ئەو کاتە دەڵێ دەبێ بڵێ هەم ڕاستەوە هەم غەڵەتە ئەم شتێک نابێ هەم ڕاستیش بێ هەم غەڵەت بێ وەکۆی کە وتمان من دەڵێم ئازاد من پرسیار دەکەم ئازاد هاتووە تۆ دەڵێ مححمود هاتووە من ناتوانم بڵێم تۆ غەڵەتی ئەگەر هات و مححمود هاتبێ من ناتوانم بڵێم غەڵەتی ئەی لە کاتێکا گەر ئێمە ئەمانە لە یەک جیا نەکەینەوە هەست دەکەین ئەو جوابە لە هەمان کاتا غەڵەتە و ڕاستیشە. بەڵام ناکرێت جوابێک لە هەمان کاتا غەڵەت و ڕاست بێت. ئەمە ڕەبتی بە چیەوە هەیە؟ ڕەبتی بەوە هەیە کە بوارێک کە پرسیارەکە کردوویەتیەوە دەبێت شتێکی لێ بێتە ناو ڕۆشناییەوە، ئەو شتە نەهاتووە لە بوارێکی ترا شتەکە هاتووەتە ناو ڕۆشناییەوە کە ئەم بوارە نییە. ئەمە جیاوازی بوارەکانە. تەبعەن ئەمە دەبێ میتۆد ناسی، میتۆدۆلۆجیا، بەس میتۆدۆلۆجیا بەو مەعنا باوە زانستیەی ناکا هەیە بێت ئەمە بکە میتۆدۆلۆجیا بەو مەعنایە بەشێکە لە ڕاستیا لە زانستە گشتیەکە یعنی بەشێک نییە لە زانستە جزیەکە چونکە ئەو دێت تهدیدی ئەو میتۆدە دەکا کە ئەم میتۆدە هی ئەوەیە بەڵام بۆ ئەو زانستەی تر نابێت ئەوە فەلسەفە تهدیدی دەکات یانی فەلسەفە زانست ڕادەگرێ کە لە زانستیەتی بکەوێ. ئێستا بەهۆی غیابی فەلسەفەوە زانست بەردەوام بەرەو ئەو شوێنە دەڕوا کە لە زانستیەتی بکەوێ. یانی ڕەوایەتی زانستی بوونی خۆی لەدەست بدا. ئەوەی با بێمە سەر ئەو نمونەی کە دەیەنێتەوە دەڵێ یەکێک دێ ساغی دەکاتەوە ئێمە چوارگۆشەیەکی بازنە چوارگۆشەیە ینی چوارگۆشە بوونی بازنە ساغ دەکاتەوە چوارگۆشە بوونی بازنە ئەمە شتێکی مستحیلە مەحاڵە ینی چوارگۆشە ناتوانێت بازنە بێت بازنەش ناتوانێت چوارگۆشە بێت و ئێمە تەنانەت ناتوانین تەخەیولی بازنەیەکی چوارگۆشە بکەین تەخەیول ناکرێت یانی تەسەوریش ناکرێت بازنەیەکی چوارگۆشە ئەمە شتێکە بیرکردنەوەش لەناو بیرکردنەوەشە نابێت نەگەر لەناو واقع لەناو بیرکردنەوەشە ناکرێ ئەمە ڕووبدا ناتوانانی تەسەوری کەیت ئەی چۆن سەلمێنراوە بە ئاسانی سەلمێنراوە لە ڕێگەی ئێمە کە دەڵێن بازنە بازنە ئایدیاڵە فۆرمە مادە نییە کە دەڵێن چوارگۆشە چوارگۆشە چییە فۆرمە ئەمانە لە فۆرما جیاوازن لەبەرئەوە مومکین نییە ببنەوە بە یەک. بەڵام ئەمانە دەکرێت لە ماددا یەک بن، ئا لێوە دەتوانی بڵێی بازنە چوارگۆشەیە. چۆن بازنە و چوارگۆشەیە؟ یانی ئەو ماددەیەی کە بازنەکە بەکاری هێناوە هەمان ئەو ماددەیە، یانی ئەو ماددەی کە بازنەکەی لێ شکڵی بازنەکەی گرتووە هەمان ئەو ماددەیە کە شکڵی چوارگۆشەکەی گرتووە. بەڵام ئەوانە لەوەوە هاتوون پێواویانە لە پێوانەکەوە، ئێ پێوانەش کەمە چۆن نییە، ساغیان کردووەتەوە کە یەکسانن کەچی لە چۆنا چییە؟ جیاوازن. ئەوەی چۆنە شتێکی ترە لە شوێنێکی ترەوە دێ ڕەبتی بە بەوە نییە کە چەندە. ئێستا ئێمە پەتێکمان هەیە ئەوەندە درێژە ئەم پەتە ئێمە دەتوانین چی بکەین؟ چوارگۆشەکەی لێ دروست کەین و دەشتوانین بازنەکەی لێ دروست کەین. ئەو چوارگۆشە و ئەو بازنەیە چێوەکەیان چای چییە؟ هەمان چێوەیە یەکە یانی یەکسانە کاتێک کە دەڵێ لە ڕێگەی یەکسانکردنی پارچەکانەوە مەبەست لە پارچەکان چییە؟ مەبەست لە پارچەکان ئەو چەندانەیە ئەو دانانەن کە هێڵەکە دروست دەکەن ئەو خاڵانە گەر بە زمانیان دەسە بڵین ئەو خاڵانەن کە ئەو هێڵە دروست دەکەن تۆ فۆرمی دەدەیتێ یا فۆرمی چوارگۆشە یا فۆرمی بازنە. ئەڵێ ئەندازیارێک ناتوانێ ئەمە بە بنەماکانی ئەندازە ڕەتکاتەوە. وایە ئەندازیارێک ناتوانێ ئەمە بە بنەماکانی ئەندازە ڕەتکاتەوە. یانی لە ناو ئەندازە بیرکردنەوەی ئەندازەیە ناتوانین ئێمە ڕەتی کەینەوە کە بازنە چوارگۆشە نییە. کاتێ یەکێک بۆی سەلماندین کە بازنە چوارگۆشەیە بە پێی حسابات. ئێ بە پێی حسابات دەسەلمێ. بە پێی حسابات ئەوە دەسەلمێ بازنە چوارگۆشەیە. لە کوێوە دەسەلمێ؟ لەوێوە کە ئەو پەتەی ئێمە ئەو ڕاستێ هێڵەیە ئەو ئەگەر هەر بۆ نموونەکە وازحتر بێ پەتێکی ئاوایە شتێک کە دەتوانین ئێمە بیچەمێنینەوە دەشتوانین لە عەینی کاتا بازنەکەی لێ دروست کەین و دەشتوانین چوارگۆشەیەکی لێ دروست کەین یانی ئەوەی بەبێ ئەوەی لە ڕووی چەندێتیەوە ئێمە چی بکەین دەستی لێ بکەین یانی بەبێ ئەوەی چەندێتی پەتەکە بگۆڕین ئەو شتێک هینەکەی لێ دروست دەکەین زیادی کەین و کەمی کەین دەتوانین چی بکەین هەم بازنەکەشی لێ دروست کەین و دەشتوانین هەم چوارگۆشەکەی لێ دروست کەین کەواتە چوارگۆشە بازنەیە کاتێک ئەمە دەڵێین ئەندازیارێک ناتوانێت ڕەتی کاتەوە چونکە لە حساباتەکە ئێمە هەڵەمان نەکردووە ئێمە لەو حسابەی کە کردومانە هەڵەمان نەکردووە کاتێ ئەندازە بنەماکەی دەبێتە ڕاضیات دەبێتە چەند نیوەتیرە ئەوەندەیە فلان ئەوەندەیە ئەوە چی تێپەڕاندووە چۆنی تێپەڕاندووە ئێستا فیزیا فیزیای چەندە؟ ئەندازە لە ڕاستیا ئەندازەیەکی چەندیە لە کاتێکا باس لە چی دەکا؟ باس لە فۆرمەکان دەکا. کاتێک کە باس لە فۆرمەکان دەکا بەڵام بیرکردنەوەی لە ناو چەندایە ڕووبەرەکەی چەندە نیوەتیرەکەی چەندە ئەگەر نیوەتیرەکەی ئەوەندە بوو چێوەکەی چەندە ئەمە باسیش لە ڕاستیا شێوە ناکرێت یعنی شێوە لێرا لە ناو بیرکردنەوە نیە شێوە لێرا لە ناو حسابکردنایە ئێمە حسابات دەکەین لەناو شێوەکە بەبێ ئەوەی ئێمە بتوانین بیر لە شێوەکە بکەینەوە مامەڵە لەگەڵ شێوەکە بکەین ئەی کێ مامەڵە لەگەڵ شێوەکە دەکات فەلسەفە مامەڵە لەگەڵ شێوەکان دەکات ینی زانستە گشتێکە زانستە گشتیەکە دەزانێ ئەمەی هەندەسە حسابی دەکا هەم فۆرمە و هەم مادەیە ینی تەنها لە ڕووی چەندێتیەوە حسابات ناکە هەست دەکا ئەم چوارگۆشەیە کە ئێمە دروستمان کردووە تەنها چوارگۆشە نییە یانی تەنها یەک شت نییە تەنها مادەیەک نییە چەندی کە ئێمە بیپێوین چۆنیەتیەکیشە کە پێوە ناپێورێ چۆنیەتی وەک چۆنیەتی پێوانەی نییە شێوەکان پێوانەیان نییە ئەوەی کە ئێمە دەیپێوین لە ناو شێوەکانە چییە مادەکەیە نەک شێوەکە کە دەڵێن ئەم بازنەیە گەورەترە لە بازنەکەی تر مەبەستمان لە بازنەکە نییە لە ڕاستیا چونکە بازنەکە گەورە و بچووکی نییە ئەوەی کە گەورە و بچووکە ئەو ڕێژەیەی مادەیە کە بازنەکە شێوەکەی تیا گرتووە ئەوەنا بازنەکە یعنی ئەم شتێک تۆ بازنەیی دەکەیتەوە یعنی شتەکان بازنەیی نەک بازنان ئێمە ناتوانین کەستان ناتوانێت بازنەیەکم بازنەم نیشاندا بازنە نییە بازنە نییە وەک ئەوەی کە لێرە هەبێ ئەوەی کە هەیە شتێکی بازنەیە نەک بازنەیە بازنەیە کە لە دەستت کردووە ئەمە زێڕێکی بازنەیە ئەڵلقەیەک ئەوە ئەڵلقەیەکی بازنەیە هەر شتێک لەو شتانە چین ئەوە شتێکی بازنەیە ینی بازنەیی بوونەکە وەکو سیفەتێک دراوە بە مادەکە ئەوەنا بازنە خۆی بە بە مفارقی بە جیا لە مادە ئێمە بازنەمان نییە بەو معنایە کە لێرا باسی دەکەین دەڵێن ئەوە بازنەیە تۆ هێڵێک دەکێشی دەڵێ ئێمە بازنەیەکم کێشاوە ئەوەی کە ناوت ناوە بازنە لە ڕاستە ئەوە دانی ئەو شکڵەیە بە مادەیە کە عیبارەتە لە ڕەنگی قەڵەمەکەت کە تۆ بازنەکەت پێ کێشاوە بەڵام ئەم مەوزوعی وەرەقە و وێنەیە ئێمە شتەکەی لێ تێکداوین. ئەوەنا کە تۆ بینایەک دەبینی دەڵێی ئەو شتەی چییە؟ بازنەیە ناڵێ بازنەیە. ئەی باشە بۆ لەسەر وەرەقە بوو بە بازنە؟ لە کاتێکا لەسەر وەرەقەش چییە؟ هەر وەکو بیناکە ماددە و فۆرمە. بەڵام ئێمە وەکو زمان ئەمە بەکاردێنین دەڵێین ئەمە بازنەیە. لە کاتێکا ئەمە بازنە نییە. ئەمە چییە؟ ئەمە هێڵێکی بازنەییە، ئەمە شتێکی بازنەییە نەک خۆی بازنەیە. جا فەلسەفە دێت دەتوانی فەلسەفە دەتوانێ ئەمە ڕەت کاتەوە بۆچی چونکە فەلسەفە لە سەرووی بوارەکەوەیە یانی فەلسەفەکە بواری بوارەکانە بەڵام ئەندازیارێک ئەمە بە پێی بنەماکانی ئەندازە ناتوانێ ڕەت بکاتەوە ئەوەش لێکدانەوەی ئەو دێڕەی کە دەڵێ ئەندازیارێک دەتوانێ بە پێی بنەماکانی ئەندازە، چوارگۆشەبوونی بازنە لە ڕێگەی ئەوەوە کە پارچەکانی یەکسانن ڕەت بکاتەوە، بەڵام ئەمە مانای ئەوە نییە کە بەڵگەکارییەکەی ئەنتیفۆنی ڕەت کردووەتەوە. تەبعەن ئەو دەڵێ لێرە دەتوانێ ڕەتی بکاتەوە. وا دەڵێ. بەڵام دەڵێ یانی بەڵگەکارییەکەی ئەنتیفۆنی ڕەت نەکردووەتەوە. تەبعەن مەبەست لە بەڵگەکارییەکەی ئەنتیفۆن چییە؟ یانی حساباتەکە ڕەت ناکرێتەوە. بەڵام لە ڕاستیا ئەمە ئەندازیارێک ناتوانێت ڕەتی کاتەوە بەم مانایی کە ئێستا ئەندازیار هەیە لە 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 سەردەمی گریکا ئەندازیار ئەندازە ئەندازەیەکی حسابی نەبووە بەم مانایەی کە هەیە ئەندازە لەوانەیە لە سەردەمی ئەواناوەی کە پێیان وتووە علمی ئەندازە زانستی فعلا شێوەناسی بوو بێت ئێستا شێوە ناسی ئەندازە نییە یانی شێوە ناسی دەچێتە ناو زیاتر ئەوەندەی دەچێتە ناو هونەرەوە و دەچێتە ناو ئێستاتیکاوە ناکەوێتە ناو زانستی ئەندازە بە مانا تەقەنیی کە ئێستا هەیە احتمال هەیە لەوێ ئەندازە جۆرەکی تر بوو بێ لە ئەندازە بەم معنایە نەبووە کە ئەندازە هەیە بەڵام بەپی ئەم ئەندازەی ئێستا هەیە ئەم بەڵگەیە لە ڕاستیا ڕەت ناکرێتەوە و ئەو دەڵێ دەتوانین ڕەتی کاتەوە بەڵام بەڵگەکاریەکان ناتوانێت ڕەت بکاتەوە یانی چی ئێ تۆ بەڵگەکاریەکانت نەتوانی ڕەت کەیتەوە یانی چی ڕەتی کردوەتەوە ئەڵێ بەڵگەکاریەکەی ئەنتیفۆنی پێ ڕەت ناکرێتەوە بەڵام ئەندازیارێک دەتوانێت چی بکە بە پێی بنەماکانی ئەندازە چوار گۆشەبوونی بازنە ڕەت کاتەوە لە ڕاستیا بە پێی بنەماکانی ئەندازە ناتوانێت ڕەتی کەیتەوە بەڵام چیە تۆ دەزانی چوارگۆشە بوون ئەنداز بازنە ناتوانێت چوارگۆشە بێ ئەمە مەحاڵە بەبێ هیچ بەڵگەیەک بەبێ هیچ بەڵگەیەک تۆ دەتوانی بەپێی ئەوەی کە من ناتوانم تەسەوری چوارگۆشەیەکی بازنەیی بکەم بازنەیەکی چوارگۆشە بکەم بەپێی ئەمە بەس ئەمە هیچ زانستی ئەندازە نیە لە ڕاستە کە من ناتوانم تەسەوری بازنەیەکی چوارگۆشە بکەم. ئەم دەڵێ بە پێی بنەماکانی ئەندازە چوارگۆشەبوونی بازنە لە ڕێگەی ئەوەوە کە پارچەکانی یەکسانن ڕەت بکاتەوە. ئێ دەبێ بەڵگەکارییەکەی ئەنتیفۆن لە ڕاستیا لە ڕێگەی یەکسانکردنی پارچەکانەوە بووبێت. بەس لێرە بەڵگەکارییەکەی ئەنتیفۆنمان لا نییە، لەبەرئەوە ناتوانین لێرە لەبارەی ئەم پەرەگرافەوە بە تەواوەتی ئێمە ئەوە بڵێین کە پێویستە. من لێرە هەستەکەم تێکسەکەم بە جۆرێکی تر خوێندبوویەوە بەسەر لە عینی کاتە بەرگری لە بۆچوونەکەی خۆم دەکەم ئەو دەڵێ بە پێی بنەماکانی ئەندازە چوارگۆشەبوونی بازنە ئەڵێ لە ڕێگەی یەکسانکردنی پارچەکانیەوە ئەندازیارێک دەتوانێت ئەمە ڕەتکاتەوە من وابزانم وا باسم کرد کە ئەندازیارێک ناتوانێت ڕەتی بکاتەوە و بەڵگەی ئەو بەڵگانەشم خستە ڕوو کە بۆچی ئەندازیارێک ناتوانێت ڕەتی بکاتەوە بەڵام لە دوای ئەوە دەڵێ بەڵام بەڵگەکاریەکانی ئەنتیفۆنی پێ ڕەت ناکرێتەوە من هەستەکەم لێرا لێکدژیەک هەیە ئەی بەڵگەکاریەکانی ئەنتیفۆن ئەگەر لە سەلماندنی چوار گۆشە بوونی باز نەبێ لە ڕێگەی یەکسانکردنی پارچەکانەوە ئەی چۆن لە ڕێگەی یەکسانکردنی پارچەکانەوە تۆ دەتوانی ئارگومێنتەکە هەڵوەشێنیتەوە یانی ناتوانانی هەڵوەشێنیتەوە ئەگەر لەوێوە ساغی کردبێتەوە یانی ئەم دەیەوێت بڵێ بەڵگە بەڵگەکاریەکەی ئەنتیفۆن دروستە ڕەت ناکرێتەوە ئێ بەڵگەکاریەکەی ئەنتیفۆن ئیلانە لەم مەوزوعە دەبێ هەر ئەوە بوو بێ کە لە ڕووی مادەکەوە ساغی کردبێتەوە کە چوارگۆشە بازنەیە ئەی باسی یەکسانەش دەکا پارچەکانیان یەکسانن یعنی چی پارچەکانیان یەکسانن لە جیاتی ئەوەی بڵێ هیولاکەی یەکسانە دەڵێ پارچەکانی هیولاکەی یەکسانن یعنی ئەو مادەیە کە بەکاری دێنی پەیوەستە لە چەند دانەیەکی ورد پێکهاتووە ئەمانە دابنێ سەد دانە بن ئێ سەد دانە بن یانی چی یانی هەمان درێژی هەیە مادەم هەمان درێژی هەیە تۆ دەتوانی لەم درێژیە بازنەیەکیش دروست کەیت و چوارگۆشەیەکیش دروست کەیت کە چێوەکانیان یەکسان بێت هەست دەکەم ئەمەش بەڕاستی لێکدژی تایە هیوادارم توانیبێتم لێکدژەکە ڕوون کەمەوە.